دەستپێکەمەوە. سوپاس بۆ سەنتەری ئاسوودە چونکە ئێمە چەند جارێک بەهۆی دعوەتی ئەوانەوە هەم لە کردنەوەکەی هەم لە کار و چاڵاشیەکانی تریش سەردانی تاوەری چوارپارچەی کوردستانمان کردووە کە لەلایەن گروپی ئالتونستی دروست کراوە. خۆی بیرکردنەوەی ئەم دروستکردنی ئەم تاوەرە و کردن دروستکردنی ئەم تاوەرە و ئفتتاحی ئەم تاوەرە و ڕێزێنان وەکو ئەوەک کە نیشانی کۆمەڵانی خەڵکی کوردستانی بدەین وە دەوڵەتانی دەوروبەری بدەین جارەیەکی کە لە کارە مهمەکان کە ئەم کارە زۆر بە گرنگ لەلای من لە قەڵەمدرا کە سەنتەری ئاسوودە پێی هەڵسا بوو. ئەوەی گرنگە لە لامانەوە ئەوەیە ئێمە بیرکردنەوەمان و بۆ دوا ڕۆژی کورد و چۆنیەتی تێڕوانینمان بۆ هەر چوارپارچەی کوردستان دیارە لەم تاوەرە تۆزێک ڕەنگی داوەتەوە کە ئێمە لە کۆتاییە لە سەری سەرەوە یانی لە کۆتاییدا دەمانەوێت هەر چوارپارچەی کوردستان یەکتری بگرێتەوە. هەمومان دەزانین بە بڵێن جۆرێک لەم پارچە پارچە بوونە دەگەڕێتەوە بۆ ئەم ئتیفاقی سایکس بیکۆ. ئتیفاقی سایکس بیکۆ پاش 100 ساڵ و بەهۆی ئەم وەزعی لە ناو منطقەکە هەیە، پێم وایە بەرەبەرە کۆتایی پێدێ، بەرەبەرە کۆتایی پێدێ. ئەگەر کۆتایی پێبێ ئێمە ڕێیەکانمان لەگەڵ یەکتری گۆڕینەوە و ئتیفاقەکانمان لەگەڵ یەکتری و هاوکاریەکانمان لەگەڵ یەکتری ئێستا هەم لەسەر ساحی کوردستان لەسەر ئەرزی واقعی ڕەنگی داوەتەوە ئەم تاوەری چوارپارچەی کوردستان چونکە لە شەڕەکانی داعش چ لە کۆبانێ چ لە شنگار چ لە جلەولات چ لە خواری و کەرکووک هەر چوارپارچە بەیەکەوە شەڕ دەکەین کە شەڕی ڕوبەڕووی داعش دەکەین کەواتە لەلای هێزی پێشمەرگەوە لەلای توانای پێشمەرگەوە لەلای زهنی کوردی ئێستا هەمومان بەیەکەوە لە هەر پارچەیش کوردستان بەرەنگاری دوشمنەکانمان دەبینەوە. دوو لە ڕووی هاوکاری و هەماهەنگی چ مادی بی چ مەعنەوی بی چ سەقافی بی ئەوە تا تەلەڤیزۆنەکانی کوردستان بە هەموو توانایەکیانەوە ویستویانە چ ئامەد بێ چ کۆبانێ بێ چ شنگال بێ چ جلەولا بێ چ خواری و کەرکووک بێ هەتا دەگاتە خانەقین هەموویان بە گەرم و گورتر لە یەکتری بە توانایەکی فەنی ویستویانە پیشانی خەڵکی بدەن. ئەمە جۆرێکە لە جۆرەکان کە ئەمە هەم لەلای تاچی کوردی هەم لەلای ڕۆشنبیر هەم لەلای پێشمەرگە هەم لەلای هەموو کەس و لایەنەکان بە دۆستەکان و دوشمنەکانمان وتووە ئێمە ئیتفاقی سایکس بیکۆمان ڕەت کردوتەوە کە ئیتفاقی سایکس بیکۆمان ڕەت کردوتەوە لەسەر ئەرزی واقع و لەو شوێنەش کە شوێنێکی جوانە و هەموو خەڵک سەردانی دەکا ئێمە تاوەری چوارپارچەی کوردستان دروست کراوە و کارێکی جوانە بۆ ئەوەی وەکو فکر بە دواڕۆژ و نەوەکانی دواڕۆژمان بڵێن ئێمە لەگەڵەوەین هەر چوارپارچەی کوردستان دەبێت یەک بگرێتەوە. یەکگرتنەوە بەو مانایەنا هەموو تەنها ئیلا خاکەکە بێ، دەبێت ئێمە کورد یەکگرتوو بین بۆ ڕوبەڕووبوونەوەی دوشمن، بۆ ڕوبەڕووبوونەوەی ناخۆشیەکان، بۆ ڕوبەڕووبوونەوەی قەیرانەکان، چونکە ئێمە ئەگەر لەو چوارپارچەی کوردستان یەکگرتوو بین کە پێشتر ئێمە یەکگرتوو نەبین دوشمنەکانمان یەکگرتوو بوو، ئێستا ئەگەر ئێمە یەکگرتوو بین بڕوا دەکەم دوشمنەکانمان پارچە پارچە دەبێت و ئێمە زاڵ دەبین بەسەریان و توانامان هەیە ئەمەی کە پێویستە و ئەمە ئەم حەقانەی کە دەبێت کورد بەدەستێ بێنی بەدەستی بێنی. بەڵام ئەوەی زۆر مهمە جارێ ئێمە دەبێت لە ناوخۆمان لە هەر پارچەیەک زەنچە هەم بڕوامان بە ئازادی بێن، بڕوامان بە دیموکراتی بڕۆی، هەم بڕوامان بە عەدالەتی کۆمەڵاتی بێ، هەم یەکگرتوو بین. ناکرێ ئێمە لەسەر پرسێکی سیاسی یان لە ململانەیەشی دیموکراتی ئەو ململانەیە دیموکراتی وا لێ بکەین شتە جوانەکانی کورد هەموو تێبشێنین و شتە جوانەکانی لە ناوبەرین و ڕەمزەکانی خۆمان بشێنین. ناکرێ و نابێ، بۆیە ئێمە دەبێ بە هەر شێوەیەک لە شێوەکان بی بتوانین ئەم خۆمان یەخەین و یەکگرتوو بین و یەکدەنگ بین و یەک ڕەنگ بین لە باشووری کوردستانەوە. ئەم دەنجی و یەک ڕەنجیە بچێتە باکوور و بچێتە خۆراوە و بچێتە باشووری کوردستانیش لە کۆتاییدا دەنگ و ڕەنگەکانی هەر چوارپارچەکەش دەبی یەک بگرێتەوە. دەست لە ناو دەست ئێمە هەمومان پەنجەی یەک دەستین.
پنجه یک دستیش دبی همو شتکان به یکو بگرین و همو شت جوانکان ای همو مانا و همو قیرانکان که توشی هر ولاتک دبی همو من حزب و ایشو بو ناخوش بکن بوید دبی همو من به پیری و بچین. زور سپاس.